ئەمە ڕۆحی گوڵە یەکێکە لە گەورەترین ئەڵماس کە لەم جۆرە تا ئێستا دۆزرابێتەوە. ئەمە ئەڵماسێکی گرانبەهایە و کێشەکەی 14.83 قیراتە. نرخی یەک قیراتیش زیاتر لە 1 ملیۆن دۆلاری ئەمریکیە. پێم وایە کە خشڵ و بەردی پیرۆز تا ڕادێک خواستی لەسرە وەکو وەبەرهێنان سیر دەکرێت. ئەم ئەڵماسە ساڵی 2007 لە رووسیا لە ژێر زەوی دەرهێنراوە لە ناوچەی یاقوتیا کە گەورەترین ئەڵماسی لەم جۆرەیە کە تا ئێستا لە رووسیا دۆزرابێت. لە ماوەی 10 ساڵی ڕابردوودا 4 ئەڵماس لە رووسیا دۆزراونەتەوە کە کێشی هەر یەکەیان زیاتر لە 2 قیرات بووە. هەروەها 2 ئەڵماسیش کێشیان زیاتر بووە لە 20 قیرات. ئەمەش دۆزینەوەیکی سەرنجڕاکێشە. نرخی ئەم ئەڵماسەی ئێستا دەخرێتە مەزادەوە لە نێوان 23 بۆ 38 ملیۆن دۆلارە. واتە نرخی هەر قیراتێک ملیۆنێک و 500,000 دۆلار. ئەمەش نرخی سەرنجڕاکێشە بۆ بەردێکی دەگمەن.